سڵاوتان لێبێ ئازیزانم خۆشەویستانم بەخێربنەوە لەو ڤیدیۆ چنێ دیسانەوە لە ڤیدیۆ چەند boxing گەڕاینە لاتان ئەو جار unbox ی ئەم console ە دەکەین کە ناوی FunStation ە کە چەندین یاری Nintendo NES ی تێدایە وەرە Super NES یشی تێدایە کە لێرانە بە کوارگ ناسراوە لەبەرەوەی یاریەکانی ماریۆی تێدایە و چەندین یاریەکانی تری سەردەمی NES یشی تێدایە کە بە حسابی خۆی 1 میلیۆن بەسەرەوە یاری تێدا بەڵام وە نییە چەند سەد یاریێک بیلانەیە بەس هەموو version ەکانیانەواتە ئێستاش دەست پێ دەکەین بە unbox کردنەکەی بزانی چی تێدایە. هەروەک دەبین ئەوە شێوەی کارتۆنەکەی سەرەتا ئەها شکلی زۆر لە PlayStation یەک دەچیتن لە ڕووی دیزینەوە دەماچە شتەکانیشی لەگەردایە شتەکی جوانە ئێستاش با دەست پێ بکەین سەرەتا لێرانە کەمێک کارتۆنەکەشی تێکچووە لەبەر ئەوەی تازە کڕیتم تەوان بەس چییە console ەکە کەمێک کۆنە کارتۆن شتەکانی هێندەگەوە بۆ کەم بۆ ئێستاش با دەری بێنین باوەی باینە لایەکی تەماشا دوو دەسک و دەمانچەیەک و wire ی کارەبا و console ەکە خۆی ئەمە console ەکەیە ئەوجا سەرەتا با دەست پێ بکەین بە دەرهینانی ئەها شێوەکی چەند جوان هەیە بزەوت PlayStation یەک هاوشێوەی PlayStation یەکە لێرە دەیبێن دوو شوێنی ئەوەی هەیە EAV هەیە یەک شوێن کە زەردەکە و سوورەکەی تەنها ئەمە ئەمەش جێی power ەکەی تیواتە شوێنی کارەبا کە کارەبای تێدا دێخیت بەروە ئەمەش دوگمەی open ە کە ئەم شوێنی سیدیە دەکاتەوە ئەها ئەو تەری یاریەکانی Nintendo کۆنەکان ئەگەر هەت بیتن دەتانی ئێرانە بکەی و لەناو ئێرانە کاری پێ بکەیت واتە لەبەوانێک کە collector ن بە تایبەتی وەکو من یاری کۆنەکان دەتان بینن لەسەری پێ بخینەوە لێرەش نووسراوە دوگمەی power ئەمە کە بەم دوگمەیە پێ دەکرێتن console ەکە ئێستا console ەکە با بینەوە لای لە ژێرەوە هەروەک دەبینن wire ی AV تێدایە کە هەردوو لای دوو سەرە کە لە دوو سەریان لە تەلەڤزیۆنەکە دەخیت دوو سەریشان لە دواوەی console ەکە دەیخیت ئەمە دوگمەی واتە wire ی cable ی AV ەکە با سەرتا لە دەستکەکەەوە دەست پێ بکەین ئاروەک دەبینن دەستکەکەش کەمەک ئەو فەلینەی پێوە نووساوە بەڵام کێشە نییە چونکە کەمە کۆم بووە هەروەک دەبێن هاوشێوەی دەستکەکەی PlayStation یەکە لە ڕووی دیزینەوە تەنها شێوی چارگۆشەیان پێبەخشێ بە دوگمەکانی واتە A و B و C و D غەڵت نەبم ئی Nintendo ئەو هالە بوو A و B و X Y بوو بزەوت لە هالە بوو ئەو دوگمەکانی ئەو لاولە و joystick ی نییە بزەوت هاوشێوەی لە ڕووی دیزینەوە زۆر زۆر لە دەستی PlayStation یەکی original دەرچیتن کە سەرەتا دەرچوون داگەوەی کە لە کۆتاییەکانی تەمەنی دەرچوو کە ئەو کاتە DualShock نەبوو بۆ شێوەیە بوو دیزینەکەی تەنانەت تەماشای دەکەی زۆر زۆر بچووکە بچووک لەناو دەستی من ئەوە زیاتر لە بۆ دەستی یابانەکان دروستکە چکان دەستیان گچکەترە با دەستەکەی تکەش ئەوەتا پێ نووسایە هەروەک دەبێن هەمان واتە دەتانی دوو نەفەری یاری پێ بکەیت یاری تێدا دوو نەفەریە کە دەتوانیت یاری پێ بکەیت لە بۆ کەسانی کە دانێت لەگە خوشکەکەیان برایەکی یاری پێ بکەن شتەکی زۆر زۆر باشە و چێژی دەبن بۆ تایبەتی و کەسانی کە حەزیان لە یاری کلاسیکەکانە ئەو ژۆ دەمانچەیە کە لە سەردەمی خۆی Nintendo NES و console ە کۆنەکان بەعام Nintendo یەک دوو console ی هەبوو کە دەمانچە و شتی لەگەڵدا بوو وەرا دەتوانی بۆشی بکڕی زیاد بکەیت ئەمەش بارگاوی کەرەکەیتی ینی ئەوەی لە شەحنی دادەنێت واتە بۆ لە کارەبادانانی پێویستە ئەوە بخیتە سە کارباکە ئەو لایش لەوە console ەکە دەیخیت و تەواو. ئەمەش فرینەکە بەتاڵ بوو تەنها ئەم پارچە وەرەقەی تێدا کە لە لای خۆمان کەس نایخوێنێتەوە. Unboxing ەکەشمان لێرە کۆتایی پێهات کە console ی Funstation مان unbox کرد ئەمڕۆ وەروە مواسەفاتەکانیشی لێرە دەنووسێتن کە کاتی خۆی چۆن بوو چەند پیکسڵ بوو ئەوە لە لای چەپ لە ڤیدیۆکە دەنووسێتن هیوادارم ڤیدیۆکەتان بەدڵ بێت هەتا ڤیدیۆکی تر و کاتێکی دیکە بەخواتان دەسپێرم خواتان لەگەڵ.